نانە قەیسیەکانمان بە تامی جیاواز دروستیەکەین بە دە تامی جیاواز هەیە بە 20 تامیشمان هەیە بەس ئیسا حالێن لێرە دە تامی جیاوازمان هەیە بە هەموو میوەیەک دروستیەکەین بە کێویە بە هەنارە مانگۆیە بە ئەناناسە بۆ دروستکردنیان لەبەر ئەوەی کە دەرچێ سف ئەو مەوادەی کە ئاوا تانەی تون بێتەوە وشک بێتەوە هەموویان سێویان لەگەڵا تێکەڵ ئەکرێ. یانی هەمووی بە سێو ئەکرێ؟ هەمووی سێوی لەگەڵ ئەو میوەیە تێکەڵ ئەکرێ سێوی بە تەنیا هەمانە سێو لەگەڵ هەنارە مەسەلەن هەنار کە ئاوەیەکی ڕوونە کە زۆر بکوڵێ ئەبێتە ڕووبەنار ئاوەکەی تۆزێ ڕوون دەرەچێ نا سفت نابێتەوە وشک نابێتەوە ئەبێ سپورەی سێویان لەگەڵا تێکەڵ کەی کە هەمووی ئاوا وشک بێتەوە ببێ بە نانە قەیسی تەبیعی. باشە ئەڵێی نانە قەیسی بەس ئەمە بە هەنارە. بەڵێ نانە هەنارە نانە سێوە ئیسە بە هەموو شتێ دروستی ئەکەین بەڵێ. لای ئێوە چی پێ ئەوترێ ئەمە؟ ئێمە لەواشەکی پێ ئەڵێن. لەواشەک. بەڵێ. باشە ئەی ئەمە تەمەر هندی پێ ئەوترێ بەس هەرێکە بە میوەیە دروست کرا فڕی بەسەر تەمەر هندیەوە نییە. ئەرێ وەڵا مێویش میوەی تەمەر هندە ئەویش هەر بەم شێوازەیە ئەویش بە هەموو میوەکان جاران هەر تەمەر هندیان پێ دروست ئەکرد بەس بە تەمەر هند دروست ئەکرا ئیستا ئێمە ترشەکی پێ ئەڵێن ترشەک بە هەموو میوەکەتانێن دروستی کەین. ئەمە هی کوێیە دروستکراوی کوێن ئەمانە؟ تەمەرهندەکانمان هی هەڵەبجەیە کارگایەکی زۆر بەناوبانگە هی کاک سەرکەوت زۆر کوالێتی بەرز و تەمەرهندەکانی زۆر تایبەتە ئیستا هی شەقڵاوەشمان هەیە بەس ئێمە ئەو جۆرەی کە خۆمان زۆر بە زانیاریمان لەسەر ئەمانە هەیە و چەند ساڵە ئیشمان ئەمەیە کوالێتەکانی ئەزانین کامی باشترە هی هەڵەبجە زۆر زۆر کوالێتی بەرزترە. ئەی هەڵەبجە لەوەشا بەناوبانگە؟ بەڵێ بەڵێ ئەرەوەڵا لە ئێرەشا بەڵێ لە ئێرانیشا زۆر بەناوبانگە. ئەی ئەم ئەمانە لە کوێ دروست ئەکرێ؟ ئەمانە لە سنە دروستی ئەکەین. لە سنە؟ بەڵێ لە شاری سنە. خەڵک چۆن بیناسێتەوە کە نانە قەیسییەکی ئەسڵییە شتی زۆر تێکەڵ نەکراوە؟ بەڵێ نانە قەیسیەکان کە تامی ئەکەی ئەگەر لیمەندۆزی تیا نەبێ ئەو ترشیە کە لەناو دەما ئەمێنێتەوە کەسێک کە لیمەندۆزی بەکار هێنابێ ئەزانێ دوای ئەوە بۆ ئەوەی کە بزانن تەبعیە ئارد و نشاستە ئیسە زۆر بە تێکەڵی ئەکەن ئەو بەینانەی کە ئاوا ئەیبڕی سەیریەکەی ئەگەر شەفاف بێ ڕەنگەکەی سپی نەبێ ئاوا کە ئەیبڕی سپی نەبێ ئەوە ئاردی تیایە نیە بەس کە ئاوا تیکەیەکەی پارچەیەکەیتەوە ناوەکەی سپی سپی بێتەوە یعنی ئارد یان نشاستەی تێکەڵ ئەکرێ ئەگەر زۆر توردیش بێت نابێ زۆر تورد بێ تۆزێ ئەبێ جیڕ بێ زۆر توردیش بێ یعنی نشاستەی تیایە. و ڕۆژانە لێ خۆی لە مووی؟ نەوەڵا ئیتر من ئەمەنەمان لێ خواردووە چونکە ئیشەکەمان خۆیە مەگەر بۆ تێستێ یان تامێ جەدید دروست کەین بۆ تێست کردنی ئەگینا زۆر نا چونکە خۆمان زۆر لەبەر دەستمانایە دڵمان بۆی ناڕوا. بەس خەڵک هەیە خەریکە سوێ بێتەوە بۆی کاتێک کە ئەم تەمەر هندیانە بینیە بەم شێواز و بەو خەستیە هەمووی داوایە کات و ئەیەوێ تامی بکا. بەڵێ تامیەکەن وەڵا موشتەریەکانمان ئێمە یەعنی هەر کەسێ بەلامانە بردویە بۆی بە موشتەری سابتمان. موشتەریەکانتان زۆرینەی ئافرەت ئافرەتن یا پیاون؟ وەڵا هەردووکیە وەلێ زۆربە ئافرەتن. ئافرەت زیاتر حەزی لێیە. بەڵێ بەڵێ وەڵا.